بناوی خدای گەورە میرەبان سڵاو هاوڕێیان لە لەم وانەیە دێنە سەر چاپتەری سێم لە بابەتی کۆمیونیکەیشنە لە چاپتەری سێما دێنە سەر لینیەر کۆنتینەنت وەیڤ مۆدولەیشن ئاند دیمۆدولەیشن لێرە چیمان هەیە سێ بەشی سەرەکیمان هەیە ئەویش بریتیە لە نۆرماڵ ئای ئێم لەگەڵ دەبڵ سایدمان سەپەرێسکاری لەگەڵ سینگڵ ساید سەپەرێسکاری ئێمە یەکەم شت لەم بابەتەیە دێنە سەر نۆرماڵ ئای ئێم سیگناڵ باشە لە نۆرماڵ ئەم سیگناڵە ئەم دایاگرامە مانەیە و دایاگرامە گرینگە کە پێویستە بیزانیت ئەم دایاگرامە لەوێ لە پرسیارە بڵێ دایاگرامی نۆرماڵ ئەم سیگناڵەکەم بۆ بکێشە تۆ پێویستە ئەم دایاگرامی بۆ دروست بکەیت ئەم دایاگرامە توانی یاساگەشی لێوە دروست بکەین یاساکە یەکاتە چی یاساکە سێری یەکەین مەسیجێکمان هەیە هەر کات ئەم ئێفتیەت بینی ئەو مەسیجەکەمانە مەسیجێکمان هەیە لێکدانی چی کراوە لێکدانی کاریێرێک کراوە واتە کاریێرەکە هەمیشە ئەم کاریێرە لێکدانی مەسیجەکە ئەگرێت کاریێریش هەمیشە فریکوێنسیەکەی زیاترە لە مەسیجەکەمان کاریێرەکە هەمیشە فریکوێنسیەکەی زیاترە لە مەسیجەکەمان پاشان کە لێکدانی ئێمە کراوە دوای سەیرەکەین لێکدانی ئێم کراوە ئەم ئێمە بریتیە لە مۆدیلەیشن واتە مەسیجەکەمان لێکدانی کاریێرێک یەکەین دوای لێکدانی مۆدیلەیشن یەکەین و ئەنجامی ئەم سیانی کە لێکدانمان کرد زاید یەکەی لەگەڵ چی لەگەڵ کاریێرێکە کەواتە یاساکەمان ئەبێتە چی ئەی سی کۆسانی دو پای ئێف سی تی ئەمە چیە ئەمە ئەی سی کۆسانی دو پای ئێف سی تی واتە ئەم بڕێ جارێ زائیدەن چی کراوە زائیدەن ئێم لێکدانی ئێف تی لێکدانی سی تی واتە ئێم ئێف تی کۆسانی ئەی سی کۆسانی دو پای ئێف سی تی ئێف تی لێکدانی ئێمەکە کراوە لێکدانی ئەی سی کۆسانی دو پای ئێف سی تی کراوە پاشان چی کردووە لە نێوانم دوانەیە ئەی سی کۆسانی دو پای ئێف سی تی باوەش وەرگرتووە لێرە یەک ئەمێنێتەوە لێرەش ئێم ئێف تی ئەمێنێتەوە کە دەبێتە ئەی سی کۆسانی دو پای ئێف سی تی یەک زائیدەن ئێم دۆ ئێف تی کەواتە ئەمەش یەکسانە بە چی هەمیشە بزانە کە ئەی سی یەک زائیدەن ئێم ئێف تی واتە ئەی سی لە ناو کوانێک یەک زائیدەن ئێم ئێف تی پێوترێت ئەی تی ئەمە بزانە کەواتە یاساکەمان ئەبێتە چی ئێف ئەی ئێم ئەکاتە ئەی تی کۆسانی دو پای ئێف سی تی ئەمە یاساکەیەتی پێویستە بیزانیت ئەمە چۆنەتی گۆڕینی بۆ تایم دۆمێنەکە لە نمونەکە جوانت یەگەین ئەمە بۆچیە ئەگەر بڵێ بۆ مام بگۆڕە بۆ ئەمە نۆرماڵ ئەیەمە ئێستا ئەمە گۆڕم بۆ فریکوێنسی دۆمێن لە فریکوێنسی دۆمێنە لەمەیانە زۆر لەوەی وازح نەبێت لە نمونەکە زۆر جوانتر ڕووکراوەتەوە بۆی لە نمونەکەی ئاماژەی پێ ئەدەین تەنها بێ ئەوەی جارە بێنە سەری جارە واز لە وێنەی فریکوێنسی دۆمێن دێنی وێنەی تاین دۆمێن ئەگەر وێنەی تاین دۆمێنێکمان نەبێ بەم شێوازە بێ واتە ئەم شێوازە مەمسە خۆت بێت داتێ واتە بڵێ ئەمە وێنەی مەسنجەکەمانە بەم شێوازەیە کاریێرەکەت لە ڕێگەی فریکوێنسیەکە توانی بزانین وێنەی چیەکە وێنەی ئاوتپوت واتە وێنەی ئێف ئەی ئێم چۆنە دۆزینەوە دێن ئەی تی ماکس و ئەی تی مینە دۆزیتەوە چۆن ئەی تی ماکس و ئەی تی مینە دۆزیتەوە لە نمونەکانە ئاماژەی پێکراوە بەس ئەوە بزانین کە لێرە ئەمە ئەی تی ماکسە لێرە ئەی تی مینە ئەی تی من و ئەی تی ماکسەکە دۆزینەوە ئەفو ئەمەم ئەی تی منە ئەوەش ئەی تی ماکسەکەی دوای وێنەکە بە پێچوانەی یەکێشین ئەوە زیاتر ئەگەر نمونەکە جوان تێبگەیت ئەتوانی بیت وەسەی ئەم ئێگزامپڵەش بکەی ئەمە وەکو تێبینی وای بۆی لە بابەتەکە جوانتر تێبگەیت پاشان بەزەمە بزانە هەر کاتێک فریکوێنسیەکەمان بۆ نمونە هەمان نیشانە بوون سەیری کە ئێف سی موجەبە و ئێف ئێم موجەبە کەواتە ئەمە ئەپەر سایدباندە لێرە ئێف سی سالبە و ئێف ئێمیش سالبە کەواتە ئەپەر سایدباندە ئەگەر نیشانەکانیان پێچەوان نەبوو ئەوە لە وەرسایدباندە ئەگەدار بە هەردووکیان موجەب بوون ئەپەرە هەردووکیان سالب بوون هەر ئەپەرە بەڵام یەکێکیان موجەب بوو یەکێکیان سالب بوو لە وەرسایدباندە تێبینی نووسیم تێبینیەتەنا بۆ کاتێک ڕاستەکە ئەی ئێمەکەمان یەک شت بێت ئێمە دێنە سەر ئێگزامپڵەکە بۆی جوان تێبگەی چ بەم ئێگزامپڵە هەم یاساگەیت یا بسەلماندن ئەوەی کە لەسەرەوە وتمان لە نمونەکە ئاماژەی پێکەین دێن چیمان هەیە مەسیجێکمان هەیە لە فۆرە مۆدیلەیشن سیگناڵ سیگناڵێکمان هەیە ئێف تی ئەی ئێم کۆسانی دو پای ئێف ئێم تی واتە ئەمە مەسیجەکەمانە بە کاریێر سیگناڵە کە کاریێر سیگناڵەکەمان چیە ئەی سی کۆسانی دو پای ئێف سی تی
یەکەم شت دەڵێت چی رایت ئان ئێکسپرێشن فۆر ئەی ئەم سیگنال ئینە تایم دۆمێن ئەڵە چی بکە هاوکێشەی ئەی ئەم سیگنال بنووسە لە تایم دۆمێنە ئێ هاوکێشەکەی تەنە ئەو دایاگرامەکەی کە باسمان کرد ئەی سی کۆسانی دوو پای ئەف سی تی زایدن ئێم ئێف تی ئەی سی کۆسانی دوو پای ئەف سی تی ئێف تیەکەمان چییە ئەی ئێم کۆسانی دوو پای ئێف ئێم تی لە جێگای ئەو ئێف تیە ئەی ئێم کۆسانی دوو پای ئێف ئێم تی دانیتەوە و ئەو کێشەکە بۆ دەرەچێت واتە ئەمە لە تایم دۆمێنە سێکە کە ئەڵێ رایت رایت ئێکسپرێژن کە وتی رایت واتە ئەو تەنە ئەنجامی کۆتایی ئەوێت واتە ئەو دەرەجەکە تەنە لەسەر ئەنجامی کۆتایی دانێت واتە تۆ لە پرسیار ئەگەر مامۆسا وتی رایت ئێستا یاسایەکە لە کۆتاییە دیاری ئەکەین تۆ تەنە ئەو یاسایی بۆ ئەنسی پێویست ناکە پرووی بۆ بکەیت ئەڵە چی رایت ئان ئێکسپرێژن فۆر ئەی ئەم سیگنال ئین فریکوێنسی دۆمێن بەیسد ئۆن ریل فوریر سیرێس کە بەیسد ئۆن ریل فوریر سیرێس بوو واتە بە سینگل سایت بوو بدۆزەرەوە واتە بە شێوەیەکی سینگل سایت بوو بدۆزەرەوە دێن ئەکاتە چی یاساکەی یاسای تایم دۆمێنەکە دێنین یاسای تایم دۆمێنەکە باشە یاسای تایم دۆمێنەکە ئەهێنین کە ئەکاتە ئەمە چ کاتێک دەتوانین تایم دۆمێن بگۆڕی بۆ فریکوێنسی دۆمێن ئەو کاتە توانین تایم دۆمێن بگۆڕین بۆ فریکوێنسی دۆمێن ئەگەر بینی نێوان هەموو کۆساینەکان چی بێت زائید و ناقص بێت بینی هەموو کۆساینەکان زائید و ناقص بێت واتە نابێت لێکدان لە نێوان دوو ساین یاخود دوو کۆساینە هەبێت بۆیە چی ئەکەین ئەم یاسایمانە ئێسی کۆساینی دوو پایف سی تی وەکو خۆیان نووسینەوە ئێمە ئێمە سی سێریکە ئەم دوو کۆساینە چییە لێکدان لە نێوانیانەیە کەواتە ئەمە نابێت یاسایەکمان هەیە بۆ کۆساین گاتە چی ئەگەر دوو کۆساین لێکدانی یەک بکەین ئەکاتە یەک لەسەر دووی کۆساینی گۆشەی یەکەم زایدەن گۆشەی دووەم زایدەن کۆساینی گۆشەی دووەم ماینەس گۆشەی یەکەم ئین گۆشەی یەکەم ماینەس گۆشەی دووەم کاتە دێن لێرە ئێم ئەی ئێم ئەی سیەکە وە خۆی دانیتەوە لێرە ئەم دووە یەک لەسەر دوو یاساکەی وتمان کۆساینی گۆشەی یەکەم گۆشەی یەکەم چونکە ئێف سی هەمیشە گەورەترە لە ئێف ئێم کاتە هەمیشە ئێف سی بە گۆشەی یەکەم دانێت چونکە ئێف سی هەمیشە گەورەترە لە ئێف ئێم ئاگاداری ئەوە بە ئێف سی هەمیشە گەورەترە لە ئێف ئێم کەواتە ئەبێتە دوو پای ئێف سی تی زایدەن دوو پای ئێف ئێم تی زایدەن کۆساینی گۆشەی یەکەم گۆشەی یەکەم دوو پای ئێف سی تی ماینەس دوو پای ئێف ئێم تی دوایەم ئێم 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 ئەی ئێم ئەی سی دا بەشی دووەکە لێکدانی ناو کۆانەکەی کە ئەبێتە ئەی کۆساینی دوو پای ئێف سی تی ئێم ئەی ئێم ئەی سی لەسەر دوو کۆساینی دوو پای ئێف سی تی زایدەن دوو پای ئێف ئێم تی زایدەن ئێم ئەی ئێم ئەی سی لەسەر دوو کۆساینی دوو پای ئێف سی تی ماینەس دوو پای ئێف ئێم تی ئێستا ئەمە گشتێمان ڕێکخستێتەوە تەنە دوایین چیە گۆڕین ئەلێرە چی گلێت دوو پای تی بابەژۆر بتوە لێرەش دوو پای تی بابەژۆر بتوە ئەمە هیچ فکرێکی تیانە بتوان چۆن تایم دۆمێنە گۆڕین بۆ فریکوێنسی دۆمێن یەکەم شت ئەڵێین مەگنەتی دەکەی باشە ئەڵێین مەگنەتی دەکەی مەگنەتیوتی ئەمە چییە ئەی سیە کەواتە ئەی سیەکەوە خۆی دێنین ئێف ماینەس گۆشەکەی گۆشەکەی لێرە چییە ئێف سی کەواتە ئێف ماینەس ئێف سی بۆ ڕادەی دووەم مەگنەتی دەکەیت ئەمە مەگنەتی دەکەیەتی وە خۆی دانێتەوە ئێف ماینەس گۆشەکەی گۆشەکەی لێرە چییە ئێف سی زایدەن ئێف واتە ئێف ماینەس لە ناو کۆانەکە ئێف سی زایدەن ئێف ئێم بەمان شێوە مەگنەتی دەکەی وە خۆی ئێف ماینەس گۆشەکەی گۆشەکەی چییە ئێف سی زایدەن ئێف ئێم مامۆستا ئەوەی کە لە پرسیارەکە داوای ئەکات واتە تەنە ئەمێ واتە تۆ ئەمە لەبەرکەیت رایت ئێکسپرێژن ئۆف نۆرمال ئەی ئەم سیگنال بەیسد ئۆن ریل فوریر سیریەس ئەمە یاساکەیەتی واتە ئەم یاسایی کۆتایی سابتە ئەتوانین ڕاستەوخۆ ئەو یاسایی بۆ دابنێیتەوە چیمان هەیە ئەمە لە نمونەکەی دوایشە بەمەژی پێکەین ئەم نمونەیەمان هەیە واتە ئەم یاسایەمان هەیە ئەمە بۆ چییە بۆ ریل فوریر سیریەسە یان بۆ سینگڵ سایدە ئەگەر مامۆستا داوای لێ کردی بۆ دەبڵ ساید یاخود بۆ کۆمپلێکس فوریر سیریەس واتە بەیسد ئۆن کۆمپلێکس فوریر سیریەس پێویست ناکات تۆ دوو یاسا لەبەرکەیت واتە بچی ئەم یاسای سینگڵ ساید لەبەرکەیت و یاسای دەبڵ سایدیش لەبەرکەیت ئێستا ئەمە یاساکە بوو کە لەو پەڕەیامان بوو ئێف ئەی ئێم ئەکات دەچی ئەی سی ئێف ماینەس ئێف سی ئێم ئەی ئێم ئەی سی دابەشی دوو دە تافۆنشنی ئێف ماینەس گۆشەکەی ئێم ئەی ئێم ئەی سی دابەشی دوو دەدافۆنشنی ئێف ماینەس ئێف سی زاید ماینەس ئێف ئێم ئەمە چییە بەیسید ئۆن ریل فوریر سیرەسە واتە ئەمە ئەو یاسایە ئەم یاسایە لێرە نووسیمانە
اتوانی چی اگر داوای لێ کردی بە بیست دووەم کۆمپلێکس فوریە سیرەز یان دەبڵ ساید بینووسیت، پێویست ناکات تۆ یاساکە لە بەرکەی. بڵێ چی ئەم یاسایەمانە ئێف ئەی ئێم؟ بڵێ چی؟ بڵێ ئەی سی، واتە هەر ڕادەیەک لەمانە. ئەمە ڕادەی یەکەمە. مەگنەتیدەگەی دابەشی دوو، باشە، مەگنەتیدەگەی دابەشی دوو ئەم فریکوێنسیە جارێ بە سالب جارێ بە زاید، واتە ئێف ماینەس ئێف سی ئێف زایدن ئێف سی. ئێمە ئێم ئەی سی دابەش دوو، دابەش دووی تریکێنە بێتە ئێمە ئێم ئەی سی دابەش چوار جارێک بە سالب جارێ بە زاید، واتە ئێف ماینەس لەناو کۆانەیەکە ئێف زایدن ئێف ئێم بۆ ڕادەی دووەم سالبەکە بکە بە زاید. بۆ ئەمان بۆ سێمیش بامان شەوادە پێویست داکە تۆ هەردوو یاساکە لە بەرکەیت، تەنایی سینگڵ سایدە بەرکە مەگنەتیدەگەی دابەشی دوو فریکوێنسیەکە جارە بە سالب جارە بە موجب جارە بە سالب جارە بە موجب بۆ شەوازە دەرەچێت. ئەمە ئەم یاسای کۆتایی لە بەرەکەی وتمان. پاشان دێنە سەر چی ئەگەر بێن ئەمە وێنەی چی پێڵێن سپێکترامەکەی بۆ بکێشین لە مادە بە مومانەت ئێف سیە لە گۆشەی ئێف سیین لە فریکوێنسی موجب ئێف سیە بە ئەمپلیتیودی چییە بە ئەمپلیتیودی ئەی سی دروست دەکەین. پێ ئێمە پێوترێ مەگنەتیود سپێکترەم ئێمە ئێمە ئەی سی دابەشی دوو لە فریکوێنسی ئێف سی زایدن ئێف ئێمە لە فریکوێنسی ئێف سی زایدن ئێف ئێمە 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 ئەی سی دابەشی دوو لە فریکوێنسی ئێف سی ماینەس ئێف ئێمە ئەمە ئێف سی ماینەس ئێف ئێم بلە مەگنەتیودی چییە ئێمە ئێمە ئەی سی دابەشی دوو. ئەگەر ئەمە سالب بوو لە موجەبا دروستیەکەین وێنەکە، ئەگەر موجەب بوو واتە ئەمە موجەب بوو لێرە دروستیەکەین کە ئێستا تیایەتی لە پرسیارەکانە. ئەمەشیە ئەمە دێنە سەر بەشی سێمی پرسیارەکەمان کاڵە چی بکە هەڵەیە رایت ئۆف دا ئێکسپرێشن ئۆف نۆرماڵاییەم کۆمپلێکس فوریەر سیرێز. ئەگەر داوای ڕایتی کرد تۆ تەنە ئەمەی بۆ ئەنووسیت، واتە ئەم ئاوکێشە سەوزەی کە دیاریمان کردووە تەنە ئەمەی بۆ ئەنووسیت. بەڵام ئەگەر داوای پرووی کرد واتە وتی دیرایف، واتە دیرایف ئەو ڕایتە بکە بە دیرایف ئەبێ ئەم نمونەیە گشتی هەل بکەین. دێن یاسای نۆرماڵە ئێم لە تایم دۆمێنە دروستەکەین ئەگاتە چی ئێف ئەی ئێم ئەی تی ئەی سی کۆساینی دوو پای ئێف سی دی زایدن ئێمە ئێم ئەی سی کۆساینی دوو پای ئێف ئێم تی کۆساینی دوو پای ئێف سی تی. ئەومان هەیە کەوتی کۆمپلێکس واتە چییە؟ کەوتی کۆمپلێکس واتە بیگۆڕە بۆ ئەکسپۆنەنشاڵ، واتە بیگۆڕە بۆ ئەکسپۆنەنشاڵ و جێ. یاسای کۆساینی کۆساینەکاتە چی؟ ئەگەر کۆساینی سێتەمان هەبێت، باشە، ئەگەر کۆساینی کۆساینی سێتەمانە بێت ئەگاتە چی؟ ئەگاتە ئەکسپۆنەنشاڵی جێی سێتە، باشە، مێ لە یاساکانە تیاتی جێی سێتە ماینەس ئەکسپۆنەنشاڵی ماینەس جێی سێتە گشتیشی دابەشی چەند؟ دابەشی دوو. گادەسا لێرە دێن ئەم کۆساینی دوو پای ئێف سی تیە گۆرم بۆ ئەکسپۆنەنشاڵی بێتە چی؟ ئەکسپۆنەنشاڵی گۆشەکە واتە ئەکسپۆنەنشاڵ جێی دوو پای ئێف سی تی زایدەن ئەکسپۆنەنشاڵی ماینەس جێی دوو پای ئێف سی تی دابەشی دوو. ئەمە بۆ ڕادەی یەکەم ئێمەکە وە خۆی ئەی ئێمەکە وە خۆی ئەی سیەکە وە خۆی کۆساینی دوو پای ئێف ئێم تی کۆساینی دوو پای ئێف سی تی کۆساینی دوو پای ئێف ئێم تی بێتە چی؟ ئەکسپۆنەنشاڵی جێی دوو پای ئێف ئێم تی زایدەن ئەکسپۆنەنشاڵی ماینەس جێی دوو پای ئێف ئێم تی. بۆ ئەمەی تریش بامان شێوە دوای ئەم دوو ڕادەی لێکدانی ئێمەکەین دوو کەرە دوو چوار ئەیبێنە ژێرەی ئێمەوە ئەم دوو ئەکسپۆنەنشاڵە ئەمێنێتەوە. ئەکسپۆنەنشاڵە ئەم دوو ڕادەی چۆن لێکدانیەکەیت؟ ئەمە کەڕەتی ئەم بڕە و هەمان بەر کەڕەتی ئەمەش. پاشان ئەمە کەڕەتی ئەوە دوای کەڕەتی ئەوەش داوە باوەڕناکەم پێشێکی تیا بێت. ئەمە ڕادەی یەکەم وە خۆمان نووسیوە دوو ڕادەی دووە ئێم ئەی ئێم ئەی سی دابەشی چوار ئەگاتە چی؟ ئەکسپۆنەنشاڵی جێی دوو پای ئێف ئێم تی. پاشان لێرە چیمان هەبوو؟ ئەم ئەکسپۆنەنشاڵەمان هەبوو کە کەڕەت ناو کۆانەکەمان کرد. ئەمە ڕادەی یەکەم وەکو خۆی ڕادەی دووەم ئەکسپۆنەنشاڵی جێی دوو پای ئێف ئێم تی کەڕەتیەوە. ئەگەر دوو ڕادە لێکدانی یەکەین بچینیان یەکسان بتوانەکان کۆکەینەوە ڕادە بێتە چی؟ ئەکسپۆنەنشاڵی ئەم گۆشەیە زایدەن ئەو گۆشەی، واتە ئەکسپۆنەنشاڵی جێی دوو پای ئێف سی زایدەن ئێف ئێم. وە ڕادەی دووەم بامان شێوە وە ڕادەی سێم بامان شێوە پێویست ناکەم بکەین دوای ئەوە چی کردووە لە نێوان ئەم دوو ڕادەیە چۆن تاین دۆمێنە گۆڕین بۆ فریکوێنسی دۆمێن مەگنەتیودەکەی ئێف ماینەس گۆشەکەی مەگنەتیودەکەی ئێف ماینەس گۆشەکەی. ئێستا ئەمە مەگنەتیودەکەیەتی ئێف ماینەس گۆشەکەی ئەمە ئێف ماینەس گۆشەکەی ئەمە مەگنەتیودەکەی ئەمە ئێف ماینەس گۆشەکەی
اوش بامان شو مغنطو داكي اف مغنطو داكي بامان شو كوتي الرأي تنا ام ياساي كوتاي انوسي فاشن بين اگر ويني سبيكترام اكي بكيشين با امبلوتي دي اي سي لسردو لفريكوانسي اف سي لبرو سالبا لموجبا دروس اگر ماتا امانا اي سي لسردو با اي سي لسردو لفريكوانسي مانز اف سي دراي كيشين ام اي ام اي سي دا بشي شوار لفريكوانسي اف سي زايدن اف ام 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 اف سي ماينس اف ام مادام موجبه لسالبه درسته اگه قاعدا ام این موجبه قاعدا لسالبه کان درسته اگه واتا چیا اف سي ماينس اف ام اما ام اي ام اي سي لسر جو اف سي ماينس اف ام لبرای گمانه ما بیتا ماينس واتا ام ام لایا ام اي ام اي سي لسر شوار مادام سالبه لموجبه درسته اگه اف سي ماينس اف ام واتا ام اي اماش موجبه قاعدا لسالبه ايا اف سي زائد اف ام كاتا ام برادر تشيل واتا تشيب او بزانا ام راديا ابر سايد باندا ام راديج ابر سايد باندا ام راديا لور سايد باندا ام لا راديج لور سايد باندا مش بلتي لا كارير ام مش بلتي لا كارير واتا تو تنا لا فريكونس كان داني تو اگر جمعت بداتي لو اي اسان تربيت لو اكزامبلي سيم دينا سير اكزامبلي تشوارم الاكزامبلي تشوارم اف تي داينتي اكاد تشي وات اف تي وات مسج كمان اكاد كوساين 2000 باي تي امبلي دي دكي تشانا يك لبرين نسيو يك كار سيجنال كمان يكسانا بدا كوساين 2 باي 2000 باي تي اكاد داري ام با سيك 2000 باي تي خوي امل لا اصلا 2 باي اف تي 2 باي اف تي دبري تي كي داوا سيك ام دوي كرات كردو كا تمام فريكوينسي كي تشانا اغا دار بلويا غلط نك فريكوينسي كي 1000 وات يك ها دير 2000 كا دابا شي دو يك فريكوينسي كي 1000 يك لي رز 20000 لبري دو كي داناوا دو كي كرات كردو كا تا فريكوينسي كي 1000 دكي البته دروز ای ام سیگنال این زه تایم دومین اگر در و تایم دومین نک فرکانسی دومین که در مدلش نگم من چند بیت 0.5 بود من با و نی تایم دومین دین چی اکن ایتی مکس دوزی نوا اگر ایتی می نه یا سه ایتی اینی یا سه ایتی مکس که در چی هر یا سه ایتی که در ای سی یک زایدن ام اف تی ای سی یک زایدن ام اف تی اف تی اگر من چنده کوساین 2000 پای تی ام اف تی که من کوساین 2000 پای تی ام که من چنده 0.5 او 0.5 که ای سی که من چنده دی او کاری را که من مگنی کاری را که من باشه کوساین چکه تی گورترین برکات موجب یک بیت و بچوکترین برکات یک ماینس یک بیت که ات ای تی ماکس دو زینه و ات اگر من ماکس بیت و ات ای تی اگرش من ماکس داره چه که ات لجای ام برم موجب یک نوسین و ات بده چی ای تی ماکس که ات ای سی یک زایدن 0.5 کاته دا یک زایدن 0.5 کاته 15 مینکش یک کاته چی تنها وابته ماینس کاته 15 یا ما وینی چیه وینی که مسج کمانه وینی مسج کمان تو نکشی کوساین یک امپلیتیود یک ولت به 2000 کاته به امپلیتیود یک ولت کوساین دروس کن وینی کاری را کمان به امپلیتیود دا کوساین یک 20000 پایتیه تنا او مبستی وی که امتال اما یکیه او دا دکی و ات دا بس یکی که نبیت دا و ات امتال لری یک تواوکات پیست ام دل ری تواوکات بلا من امتحان مرز نی همان داخل کشماره بید بس تنا وینی که ایر رکبات خوصی بچوکتیر بید و ایمان مصار لپسیار اینکی توتی بگد دین وینی ایتی مکس و ایتی من دروس اگین ایتی مکس اگه من سنه پانزا دین سر وینکا پانزا دیاری اکین باشه ای تی مینا کمان سنه 5 دین 5 گش دیاری یکین اما ای تی ماکس و ای تی مینا کمان د 15 نوراس یان سنه نوراس یان د یا بین 5 و 15 نوراس یان د و اتا تن ایرب کی بت ورکا ما برن گتر میشین ایرب بت ورکا ام نوراس بت ورکا یعنی تورکا لو خطا بکی شواتا یعنی کوساین گلو توری د یا بکی شوی غلط نکی اما وینه که من بوده رسید وینه پیچوانه که لخواه رو پیشه واتا چون اما پینج و پانزه نه ماینس پینج و ماینس پانزه نه راسته که چه نه دهه بامان شوه اگه ده دو باشه
او كرمانه اگر وینه کلی رل سر و دست بیا که بخوار و لیر ل خوار و دست بیا که بو سر و تا پیچوانی وینه که سر و دروز بکو جمعه ام لرانه که آتا اما بکالی دروز بکو ام سوره که کشا مانه اما وینه کاری رکی بلا موک بلی شفت بوا این اوینه مسجه که مانه شفت بوا سیری که همان اوینه در چوتو بس یه شفت بوا وینه کاری رکی تیاد دروز تاکین وینه کاری رکی جمعه لرکانی اگر بتی دقیق بکی بدمانه که آتا اف سی دابش اف ام ده دابش یک دوادش ماری لرکانی اما تا ام لره تواوکات پیویست اما ده لره تواوکات تا سورک لره تواوکات رشک پیویست ده لره تواوکات و با پرسیارکان مرزنی دقیق بید الان چی بکه؟ الان وینه سپیکترمکه این با بکشه هم با مسجکه هم با کاریرکه هم با آوتپوده کشمن وینه مسجکه من چیه؟ امپلیتیود که چنده وزن مرا با دبل ساید میکشه. حالا دروز دو ساید سپیکترم. وقتا دو ساید سپیکترم میکشه. وقتا با چی با مودلیشن سیگنال و با کاره سیگنال و با مودلیتید سیگنال. مودلیشن سیگنال که من مسجد که و کاریر که و دوای اوی که مودلیشنی شد انجام هم بگیشه. اگر وینه اما بگواری با تایم دومین این با فریکنسی دومین رو بده چی؟ ابت امپلیتیود کی؟ اف ماینس گوشه کی بوده؟ اف ماینس یک کی؟ لبرای با دبل ساید بند و اتا مگنتیک کی دبش دیگه کنه ولی پشتری شب آسمان کرد و اتا مگنتیک کی دبشی دو ای ام دبشی دو ای ام که من یک یک دبشی دو لفریکنسی یک کیا ولی ماینس یک کیا با اف سی لبرای دکیل لدیا ای سی دبشی دو ای سی دبشی دو امیتریش یا ساکیه M A M A C دبشی چوار و تا امبرا M A M A C دبش شواره اما A C دبش دو اماش M A M A C دبش شواره همان فرکانس کان همان فرکانسی وی یا ساکانه در F C زایدن F M ده زایدن یک بیت یانزا اما ده ماینس یک بیت نو آن لرز با ماینسی درسته کنوا وی من امبارش بریتیلا آپار ساید بان امبارش بریتیلا لور ساید بان اما لور ساید بنده اما اپر ساید بنده اتوانی برای لور اکان با تنیج یکوان اپر اکان سوچ اکانن و کاریر جگهی تر نیوانیان او لا پسیاری سی اما الا چی بکه همان هنگاوی یکم دوباره که اگر مودیلیشن صفر بید اگر مودیلیشن یک بید اگر مودیلیشن یکو نیو بید باشا اگر مودیلیشن صفر بید به پیاسا ای سی کوسانی دو پای اف سی تی ام ای ام ای سی کوسانی دو پای اف ام تی اگر امر صفر بیت و هذا امر عادی گشت صفر بیت که تا انجامی مسجد که من کل عوض بوده درسته چیه ایسی کوساین دو پای فسیتی و هذا تنها وینی کاری را که من بود درسته دو هذا وینی کاری را که او خود رو استقیم اگر مدلشین من یک بیت لیاسا کی ایتی ماکس و ایتی من دو زنو ایتی که تا ایسی یک زاید نم افتی کوساین لشکر دکه موجبی کو سالبی که که تا یک زاید نیا گفته دو گفته بیست و صفر باشه یه نکات درست که اینو با من شیوا اما 20 او صفر نوراستی انده اما نوراست که اینا یه نکات لخوار و درست که اینو بپیل شوانه ای باشه دعای و کاری رکا که اینو نوانی انو او شفت بون رو اداد بلام لدعای ما باسه که این چوکا لیر شفت که با اشکره نبیندره بوی لدعای ما باسه که دعای و اگر مودیلیشن 1.5 بید باشه اگر مودیلیشن اگر من 1.5 بید ایتی مکس من 25 درد شد ایتی مین من ماینس 5 درد شد اما بگوارن اما 25 25 ماینس 5 کات اما 25 اما ماینس 5 لنوان ام دوانه 30 درجه مانه کات نو راستیان چنه کات نو راستیان تقریبی 15 کات 25 با ماینس 5 25 ماینس ماینس 5 بیت و 30 یعنی نو راستیان 15 کات گری مانه گری من نو راستی 15 بیت و گری مانه دانه و یعنی کوساینه که درست اگه اینو ها و اگر ماینس 22 این ما ماینس 25 چود من 25 و ماینس 5 اما 25 ماینس 5 با سوزگش یعنی دو میانه که اود من پیچوانه او درست کنه لی ماینس 25 و موجه 5 و حتی نشانه کن پیچوانه کنه گری من نو راسته که ایه را کد او یعنی شکیشین بکالی پشن چیه که اینوانی کاری را که تیاد درست کنه هر که اتاک لم دو خاله یکیم بری شفت بون رو اداد سیری بکن سیری بکن اگر جوان بین نپیشو
سيري كان الريا وينك اللي رواسيت السروة خوي الأصل بقى وبيت أخوارا بلا ما دام دو وينك يكي قرتوا شفت من رؤدا لهم أخالانيك دو كوساينك دروس ما كردوا اللي هيك بدن شفت من رؤدا سيقلم خالص شفت من رؤدا لو خالص شفت من رؤدا لو خالص شفت من رؤدا كذا بمشوازة درشت أجر سيري كيد هر كاتيك ويني أم صايم ويفما واضح بو بعد تيكل نبو أنا سامت تيكل بو باشا أرجع تبيني سايم ويفا كمان تيكل نبو أواتي أوات توانين موديليشني بو بكي واتا هر كاتيك ويني كوساينكا بواضحي دا شو تواني موديليشني ايه مثلا رش تقريبا تواني موديليشني هيا بس سيري كاللي ريا نبيني يا كمانا وينا قزور واضحة كاتا أم ويني تواني وي موديليشني بو بكي الیرا و نکش با من شو کساینا که تقریبی در شو تو، بلام الیرا سیری کن و نی کساینا که تکل بو کاته نتوانی مدلش نی بو کید سیکلم پرسیاره اле خوی همیشه اле چی بو ام پرسیاره ام تیبین راست مرز نی بو همو پرسیاره که من راست بید اле بو اگزامپلی دو تا بو ام پرسیاره پارتی سی و تا ام پارتی است حل مان کرد از ذکلیر زد الیوم اس اي سي اگر ام بشوكتير و يكسان بلي يك واتا ام وديليشني او بوينت بيانجا و يكا كحل مانك اتوانين ام رقا بكار بيانين بوي چي بكين وينكا بقواسين او بلام لم ينا ديستورشن رو ايه وك بلي وينكا مان تيكا چيد مسجا كمان او مسجا نيكا بيوشتا بقات واتا ناتوانين وديليشن بكين واتا كاد اگر توانين وديليشن بكين كالي يك بشوكتير و يكسان بلي يك واتا تنابو ام نمونية اوش لبری ای ام کی یک بپی آوازانی. اگر ما مثلا پرسیاره، باشه لپرسیاری سالانه هنایت لکورسکه اوی نه و نصیبی چیکار دگه توانی؟ ام اینا مدلش نی با بکن. وقت ام پرسیاره مدلش نی با بکن. اگر در به همیشه ایتیمین وقت ایتیماکس کی شدیه؟ ایتیمین بریار اداد. آیا ام مسج مدلش نی با اکرد؟ یا خود مدلشنی بو ناکرد ماشا واتا مسج اف تی من واتا ای تی من عفو بریار اداد ام مسج مدلشنی بو بکرد یا خود مدلشنی بو ناکرد چی کاده که توانی مدلشن بکرد سیری کن یا ساکه یکاده چی دا یک زایدن کوساینی دوزار پای تی خویل اصلا اما ای ما اما بینینو چون خویل اصلا ما یک زایدن ام افتی و تا خویل اصلا ما ام باشه افتی افتی کاش من چیه؟ ای ام کوساینی او 2000 پای تیکه باشه و تا خویل اصلا یه زایده که یک زایدن ام افتی ام ای افتی کاش من چیه؟ ای ام کوساینی دو ازار پایتی بس دیره لبری مانسار رگ نیچه دی کوساینی دو ازار پایتی لینجحانه که نبی و طلبه همان جماری دانه و بلانتو نبید خویل اصلا ام ای ایما کواتا بو ای تی من ویت من ای تی من بریار اداد مدلشنی بو اکرد یا خود مدلشنی بو ناکرد کواتا ای تی من اکه مانا بیده چی ای تی من اویتا یکسانه ام ای سی و کخوی اما ایسی اگه خوی لناو کوانه اکا یک زایدن ام که ام افتی اکا من اگر من بیت او چی یک کوساین اکا ماینس اکا اتا ما بیتا ماینس ام ای ام واتا اما بیتا ماینس چکا خوی زایده او بیتا ماینس ام ای ام که اتا ایتی من او بیتا ایسی یک ماینس ام ای ای من ای سی کاش کاری گری لسرینه باشه لبروی ای سی نتونه ای سی خوی برگی موجب کارت هر برگی کی هر خوی داره چه تو کاری گری نه کات کات یک ماینس ام ای ام میانه تو باشه یک ماینس ام ای ام اگر ام ای ام گورتر بیل یک کات نتونی مودلیشن بوم سیگنال بکید کات ام عوکشیا کلمه و هاتوه اماش لا هاوکشی سرکی و هاتوه بریار اداد این مسجه که توانه مدلیشنی هی یا خود توانه مدلیشنی نیه اگه داری او بین که هاته یک مانس ام ای ام
یەکسانە بە بۆ نمونە با نمونەی بێنینەوە ئەگەر ئەی ئێمەکەمان گریمان ئەی ئێمەکەمان ئەو پوینت پێنج بێت باشە ئایا مامۆستا پرسیارەکەڵێت لە چ مۆدیلەیشنێکە ئەم ناتوانێت ئینڤلۆپ دیتێکتەر بەکار بێنین بۆ مۆدیلەیشکردنی ئەم سیگناڵەی هەمانە کاتە دێنە یاساکە یادایانێنەوە ئەم یاسایی بۆ ئەنووسیت دواوە یەک ماینەس ئێمە ئێم ئەبێ دەچی یەک ماینەس ئێم ئەی ئێم یەکسانە بە سفر باشە ئەبێتە یەک ماینەس بۆ پۆینت پێنج مۆدیلەیشن کاتە ئەمە یەکسانە بە سفر کاتە مۆدیلەیشن یەکسانە بە چی مۆدیلەیشنەکەمان ئەم بۆ پۆینت پێنج بەرین بۆ پۆینت پێنج ئێمە بەرنە دوێ بێتە موجب یەک دابچی بۆ پۆینت پێنج کاتە دوو کەواتە ئەگەر مۆدیلەیشنەکەمان باشە ئەگەر مۆدیلەیشنەکەمان بچووکتر و یەکسان بێت لە دوو ئەوا توانە مانەی ئەم ڕێگایە بەکار بێنیت بۆ سەرمانندنی خۆت ئەتوانی تاقی بکەیتەوە وەرە لە یاساکە یادای بنێوە ئەگەر ئێمەکەمان دوو بێت باشە دوو کەڕەتی ئەو پوینت پێنج ئەمە یەک یەک ماینەس یەک سفر کەواتە ئەی سی دەرەچێت کەواتە توانە هەیە مۆدیلەیشن بکات ئەگەر لە دوو گەورەتر بێواتە سێ دابنێت سێ کەڕەتی ئەو پوینت پێنج یەک و نیو ماینەس یەک و نیو موجب یەک ئەبێتە ماینەس ئەو پوینت پێنج وتمان هەر کاتێ ماینەسی تێکەوێت ئەوە مۆدیلەیشنەکەمان توانای نییە بە ڕێگای ئینڤلۆپ دیتێکتەر بەکاری بێنین کاتە بەم ڕێگایە ئەکرێت ئەمەیشە لە پرسیارەکانی ساڵانە هیوادارم سوودی لێ بینن لەوانی داهاتووە دێنە سەر پرزنتیشن ئۆف مۆدیلەیشن لە پرزنتیج ئۆف مۆدیلەیشن